کە جەژن دێتە پێشەوە، یەکێ لە ئارەزووە سەرەکیەکانی منداڵان سەردانی پارک و شاری یارییە، بەڵام منداڵانی قەزای سەیدسادق لەگەڵ ئەوەی لە یەکێ لە گەورەترین قەزاکانی کوردستان دەژین، کەچی لەم خۆش و خولیایان بێبەشن، ئەمەش هۆی نیگەرانیانە و خەونێکی ئەوانە کە بەدی نەهاتووە. سیسایە قەزایەکی گەورەیە، دانیشتووی زۆرە، بەڵام بەداخەوە پارکی لێ نییە، شوێنێکی لێ نییە بۆ دانیشتن یان بچی ئیسراحەتێکی تیا بکەی، سێبەرێک. هەندێک جار ناچارە بی بڕۆیتە دەرەوەی قەزاکەی خۆت یان شارەکەی خۆت بۆ چوون بۆ پارکێک یان بۆ شوێنێکی گشتی. باسی پارکی گشتی سەید سادق دەکەین. پارکی گشتی سەید سادق کەس ناچێ بەلایەوە، ئەوە تا ئێستا یەک کورسیشی تیا نەماوە دانیشی لەسەریشی، یەک کورسیش. هەر هەموو یاریەکانیان بە تەواوەتی وێران کردووە، هەموو یاریەکان ناتوانانی یەک یاریشی تیا بکەین. حەزمانەکە پارکی تیا بۆ یاریمان تیا بکردایە، بەڵام سەید سادق قەت گوێ بەو شتانە نادا. هاوڵاتیانی سەید سادق نەبوونی پارک و شاری یاری بە کەمتەرخەمی لایەنە پەیوەنددارەکانی سنوورەکە دەزانن. ئەوان دەڵێن شارێکی گەورە و بەرفراوانی وەک سەید سادق پێویستی بە جێگەیەکی ئارام هەیە بۆ پشوودانی گەورەکان و وەدیهاتنی خەون و خولیای منداڵان. زۆر زەڕوورە بوونی پارک یا شوێنێکی گونجاو کە خەڵکێک بە هەموو تەمەنە جیاوازەکانەوە چ لە مناڵەوە چ گەورە بتوان سەردانی بکەن بۆ بەسەربردنی کاتێکی خۆش لە جەژنا بێ مناسەبەتەکانی کە هەبێ، بەڵام بەداخەوە پارکەکانی ئێرە لە جێی نەبوون، ئەوەنەی کە ئاژەڵی تێچێ ئەوەنە مرۆڤی تێ ناچێ، ئەوەنە شوێنێک نییە کە مرۆڤ بتوانێت تێی بچێت و بحەوێتەوە لێی. بەداخەوە ئینشاڵڵا دەسەڵاتدارانی ئەم شارە یاخود کاربەدەستانی ئەم شارە بتوان کارێ بکەن کە لە چاو ئاستی خەڵکا بێ. نەبێ. بەداخەوە ئێستا ئەو پارکە بووە بە شوێنی لەوەرگای ئاژەڵەکان کە هەموومان ڕۆژانە بینین لە باتی ئەوەی کە مرۆڤەکانی تێ بچن ئاژەڵی تێ ئەچێ و ئاژەڵی تیا لەوەڕێ و هەموو ئەو پێداویستی و خزمەتگوزاریانەی کە تیا هەبووە سەرجەمی شکێنراوە و لە کەڵک کەوتوون. ئەمەش ئەگەر شارەوانی بیتوانایە چاودێریی وردی بکا بەو شێوەی لێ نەها. بەداخەوە کە شارەوانی ئەوێتێ دەست قەدەر و کۆمپا ئەو کەسەشی کە تەندەرەکەی کردو و کۆمپانیای کە تەندەرەکەی کردو ئەویش هەر وازی لێ هێناوە. گەرچی ساڵانێکە پارک و شارێکی یاری لە شارەکەدا هەیە، بەڵام بەهۆی فەرامۆشکردنیەوە وێران کرا و لە ئێستادا تەنیا جێگەی لەوەڕی ئاژەڵانە، هاوڵاتیانیش بۆ بە سەربردنی کاتێکی خۆش و ئاسوودەیی ناچارن سەردانی دەرەوەی شار بکەن. سوەی محەمەد، کەناڵی پەیام، سەید سادق.